ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی ئەوە چەند حوسنی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە ئەیە. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. هەر بژی چەپڵەکانتان ئافەرین. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان چۆنن باشن هیوادارم هەمووتان باش بن ئەمڕۆ لە یەکێک لە قوتابخانەکانی شاری سلێمانی هاتوین چاومان بە مناڵە ئازیزەکانی ئێرە بکەوێ و هەنێک گفتوگۆیان لەگەڵا بکەین لەسەر ڕێزگرتنی مناڵان بەرامبەر خێزانەکانیان یاخود ڕێزگرتنی کەسانی لە خۆیان گەورەتر لەگەڵمان بن با بڕۆین گفتوگۆیان لەگەڵا بکەین فەرموون چۆنی باش باشی ناو چییە؟ پاڤێڵ. پاڤێڵ پاڤێڵ ئەو پەنجەوە تەقێنی؟ بەڵێ. ئەی نابێ پەنجە بتەقێنی زۆر خراپە ئەزانی؟ پاڤێڵ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ سێ. سێ ئەی ئافەرین پاڤێڵ گیان پاڤێڵ بەڵێ. تۆ منە خۆشەوێ؟ بەڵێ. ئافەرین پاڤێڵ ئادی پێم بڵێ ئە، چۆن ڕێز لە کەسانی لە خۆ گەورەترەگری بۆ نمونە ئە، خوشک و براوەی لە خۆ گەورەتر بن؟ نا. نیتە؟ نا. باشە ئەی باشە ئەگەر کاتی نانخواردن دایک و باوکە ناتبن لەسەر سفرەکە تۆ ئەبێ پێشەوان نان بخۆی؟ نا. ئەی ئەبێ چی بکەی؟ ئەبێ لەگەڵ ئەوانە نان بخۆم. ئەبێ چاوەڕێکی هەتا ئەوان نان نەخۆن و دەسەکە بە ناخواردن ئەو کاتە تۆش لەگەڵ ئەوانە نان بخۆی وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵە بۆ پاڤێڵ گیان. هەربژی. چۆنی؟ باش. باشی؟ باش. ناو چییە؟ هەستی. هەستی؟ هەستی ئەو کوڕەی ناو دەفتەرەکە چی تۆیە؟ مرزا. ئێ خزم تا بڵێ بە چی ئازانی؟ ئەویش وەکو تۆ عینەکە جوانی لە چاوایە وایە؟ هەستی؟ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێ ئەی ئافەرین هەستی؟ باشە ئەگەر کەسێک بینی کوڕێک لە خۆ گەورەتر بوو پرسیارێکی لێکرد من ناوم زیتەڵێ بۆ نمونە لە تۆش گەورەترم پێمەڵی زیتەڵە یان ئەڵێی کاک زیتەڵە؟ کاک زیتەڵە. ئافەرین کەواتە ئەبێ کاکێکی پێوەکەی بۆچی؟ بۆ ئەوەی ڕێزی لێ بگریت و لە خۆ گەورەترە وایە؟ ئافەرین نەسی گیان نەسی گۆرانی ئەزانی؟ نا. نازانی؟ کەم ئەزانم. ئەدی کەمێکم بۆ بڵێ. دەی نازانم. بیرتەوە؟ دەی کێشە نییە یەک چەپڵەی قایم بۆ سیگە. چۆنی؟ باش. باشی؟ ناو چییە؟ نالی. نالی کاکە نالی لە پۆلی چەنی؟ سێ. تۆش لە سێ وایە؟ ئەی باشە ئەگەر بخوێنیت و هەوڵ بیت و تێبکۆشی دەرەچی بۆ پۆلی چەند؟ چوار. چوار ئافەرین هەر بژی نالی تۆ ڕێز لە کەسانی لە خۆ گەورەترەگری؟ باشە بۆ نمونە ئەگەر بووبێ بە سەعات دە دایک و باوکت پێ بڵێن نالی دەی بخەوە کات درەنگە تۆ خەوی یان بە قسەیان ناکەی بۆچی؟ لەبەرەوەی ڕێز لە قسەکەی ئەوان بگری لەبەرەوەی ئەوان هەر شتێکت پێ بڵێن سوودی خۆی هەیە هەیە تۆ شەو کاتە بەیانی زوو خەبەر دەبێتەوە وایە؟ ئافەرین نالی گیان هەر بژی یەک چەپڵەی قایم بۆ کاکە نالی. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ڕاز. ڕاز، ئەی هاوار ڕازی هاوڕێم کە پاک و خاوێن و جوانە ڕاز. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ، ئافەرین ڕاز. باشە ئەگەر کەسانی لە خۆ گەورەتر پێ بڵێن پۆشاکەکانە کە هاتیتەوە لە قوتابخانە قەیکە و بە جوانی هەڵیگرە تۆ بە قسەیانەکەی؟ ئەی باشە ئەگەر پۆشاکەکانە قەی نەکەیت و هەڵیان نەگری چی لێت؟ ونەبێت. ونەبێ پیسە بێ دوایی ئەشتڕێ وایە؟ دوایی بەیانی بە پەلە پەلە کەویتە دۆزینەوەی شتەکانە بۆشە نادۆزرێتەوە وایە؟ ئافەرین ڕازێکیان ڕاست ئەدی سەیرم کە قژاوە لێ بکە ئەوەی کێ بۆی کردووی بەو پرچە جوانە؟ دایکم. بەڕاستە؟ ئەی ئافەرین دایکی خۆشەوێ؟ زۆر. زۆر؟ زۆر زۆر زۆر؟ ئەی ئافەرین ئەدی دە گۆرانیە پێشکەشی من و دایکی بکە. مس دایکم نییە هی سلێمانیە. هی سلێمانی؟ ئێ ئافەرین ئەدی بزانین گۆرانیەکەی تۆ خۆشە بەسەر سلێمانیا دەی. سڵاوتان لێ بە هاوڕێکانن ئەزانن ئەمڕۆ چی ڕۆژێکە؟ چ ڕۆژێکە؟ ئەمڕۆ یادی شارە جوانەکەمانە من شارەکەمم زۆر خۆشەوێست ئێوەش وەکو من شارەکەتان خۆش بوێ لەم ڕۆژەدا هەموومان پێکەوە بەڵێن دەدەین کە ژینگەکەمان بپارێزین هەرگیز پیسی نەکەن من شارەکەی خۆم زۆر خۆشەوێ ئێوەش وەکو من شارەکەتان خۆش بوێت. ئەی ئافەرین ئەو چ فێری کردی ڕاست؟ مامۆستای سرود. مامۆستای سرود؟ بەڵێ. ئافەرین تۆ هەمیشە ئەوە گوێڕایەڵی مامۆستاکەوە بی؟ بەڵێ. ئەوە شعر و شتەکان کە پێتان ئەڵێن هەمووی لەبەرەکەی؟ بەڵێ. هەر زۆر زۆر باشە ئافەرین ڕاستە گیان یەک چەپڵێک قایم بۆ ڕاست. لیزان چۆنی؟ باشم. باشی ئەی کە جوانە لیزان گیان لیزان لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین لیزان باشە تۆ هەموو کاتێکەی بۆ قوتابخانە ئاوا پاک و خاوێن و جوانی؟ بەڵێ. ئافەرین باشە کێ قژە بۆ دایەنێ؟ دایکم. دایکێ ئافەرین باشە لیزا ئێمە ئەگەر کەسانی لە خۆمان گەورەتر لە ژوورێکا بوون بۆ نموونە داپیرەمان باپیرمان یان باوک و دایکمان ئێمە ئەبێ قاچ ڕاکێشین لە ناوەڕاستی ژوورەکەیا؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ئەوان ئەوان لە من ئەوان لە ئێمە گەورەترن. ئافەرین لە ئێمە گەورەترن ئەبێ ڕێزیان لێ بگرین ئەبێ بە جوانی لە بەردەمی ئەوانا دانیشین نابێ هیچ شتێک بکەین کە بێڕێزی بێ بەرامبەر ئەوان وایە؟ وایە. ئافەرین لیزان بەڵێ. ئەدی وەکو هاوڕێکە و تۆ هیچ شتێکت لەبەرە پێشکەشمان کەی؟ بەڵێ. ئادەی. وانەی سروود زۆر خۆشە ئەم وانەیە چونکە سروودمان هەیە و مامۆستا هات بەخێر بێی وانەی نوێمان پێ دەڵێ وانەی شعر و سروودە هەمووان دەبین ئاسوودە لەو شعر و سروودانە فێر دەبین هەرچی جوانە چی دەڵێین پەسەندە کە زانیاری سوودمەندە خۆشەویستی ڕێز و تۆ کرداری باش و پیرۆ داری وانەی دیاری وانەی سروودە وێنامان بەسوودە. هەی ئافەرین هەر بژی یەک چەپڵێک قایمی بۆ لەبەر دەست خۆش لیزا گیان سوپاس چۆنی وەڵا باش باشی دەنگ و باست چۆنە وەڵا باش ئەی لەخوا بەزیا بێ باشە تۆ لە پۆلی چەنی سێ ئەی ناوت چییە شەن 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 باشە پێم بڵێ تۆ هاوڕێوەی لە خۆ گەورەتر بێ بەڵێ. ئافەرین ئەی خوشک و براوەیە لە خۆ گەورەتر؟ بەڵێ. ئێ ئەدی خوشک و براکانت چۆن بان دەکەی بە ناوی خۆیانەوە یان بە دادە و کاکە؟ بە دادە و کاکە. بە دادە و کاکە؟ ئافەرین ئەی ئێوە لە ماڵەوە لەگەڵ خوشک و براکانتانا شەڕەکەن؟ نەخێر. بۆچی؟ لەبەرئەوەیان لە من گەورەترن. ئافەرین نابێ ئێمە بەیەکەوە شەڕ کەین. یەک چەپڵێک قایم بۆ هاوڕێکەمان. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ فارین. ڤاری ئەی هاوار ڤاری گیان ڤاری لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین ڤاری باشە تۆ ئەم هاوڕێیانی خۆتە خۆشەوێ باشە ئەگەر ڕێز لە هاوڕێکانی خۆ بگری چۆن ڕێزیان لێگری مەسەلەن هاوڕێکە و ئەگەر لە جێگاکەی تۆ دانیشتبێ یەکسەر پێڵی ئاهستا لا چۆ لەویا یان پێڵی بارمەتی ئەوە جێگەی منە کامیان پێڵێن بارمەتی ئەوە جێگەی منە ئەدی تۆزە دەنگە بەرزکەرەوە با هاوڕێکانیشی گوێیان لێبێ پێڵێن بارمەتی ئەوە جێگەی منە ئافەرین ئەبێ ئێمە وشەی یارمەتی وشەی بێزەحمەت ئەو شتانە بەکار بێنین لەبەر چی لەبەر ئەوەی ئێمە هاوڕێ یەکترین و بێ ڕێزی یەکتری بگرین وایە ئافەرین یەک چەپڵێک قایم بۆ فارین گیان هەر بژی چۆنی باشم باشی بەڵێ ناوت چییە کارینا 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 بۆساوە ناوی تۆ ناوی چییە ئاه ناوی تۆ هەندیە وایە نا با من ئەکتەرێکە ناسم ناوی کارینا کاپوورە وایە ئەدی ئەی ناوەکە و یعنی چی ڕیحانە. ڕێحانە ئەزانی من ئەمە یەکەم جارە ئەو شتە بزانم مناڵ ئازیزەکان بیرتان نەچێ کارینای هاوڕێمان ناوەکەی یانی ڕێحانە ئەڵا وەکو ڕێحانەش بۆنی خۆشە کارینا لە پۆلی چەنی لە پۆلی سێ کارینا باشە تۆ لە گەڕەکی خۆتان بۆ نمونە ژنە بە تەمەنەکان یا پیاوە بە تەمەنەکان ئەگەر سڵاویان لێ بکەی چۆن سڵاویان لێکەی؟ ئافەرین ئەی باشە بە کەسانی لە خۆ گەورەتر ئەڵێی چی بۆ نمونە گەر ژن بێ پێ ئەڵێی چی؟ ئافەرین پێڵی دادا یان پێڵی باجی فڵان یاخ فڵان خان وایە بۆچی لەبەرەوەی ئەوانە لە خۆمان گەورەترن ئەبێ ڕێزیان لێ بگرین وایە؟ ئافەرین یەک چەپڵێک بۆ باوڕێمان چۆنی؟ باشی ناو چییە؟ دەریا ئەوە چی بەسەرتەوە ئادی وەرە پێشەوە ئەی کە نەرم و خۆشە ئەوە چییە دەریا بۆچی کردوتە بەسەرتەوە؟ بەڕاستە وەڵا قژی منیش جارجار یەتە سەر چاوم ئاوا چێتە چاومەوە شتێک لەو بکڕم بیکەم بە قژمەوە بۆ کوڕیشە بێ ئەبێ وەڵای زۆر جوانە بۆ کوڕانە بێ تەلە ئیتر نایەڵە قژم بێتە خوارەوە کاتە ئەدی ئێ دەریا لە پۆلی چەنی لە پۆلی سێ ئەی ئافەرین هەر بژی دەریا باشە تۆ لە پۆلەکەتان ئەگەر شتێکت پێویست بێ چۆن داوای یارمەتی لە مامۆساکەی؟ شتم پێ نییە. ئافەرین مامۆسا بە یارمەتی و من پێویستم بەوەیە مامۆسا ئەگەر بڵێی ئەچم بۆ دەشۆر ئەڵێی چی؟ ئافەرین ئەی باشە مناڵە بێ لە خۆیەوە هەستێ و ڕاکا بۆ دەشۆر بۆ؟ نابێت. ئافەرین کەواتە یاسایە ئەبێ ئێمە داوای یارمەتی لە مامۆساکانمان بکەین بڵێین مامۆسا بە یارمەتی ئەتوانم هەتا دەشۆر بچم وایە ئافەرین دەریادی چیمان پێشکەشەکەی کوردستان کوردستانم شیرینە دەوتکین و ڕەنگینە شاخی بڵند و جوانە پکانی و دارستانە بەهاران لە گژ لاوە سەوزەگیا و گوڵ و ئاوە شوێنی سەیران و گەشتە بەڕاستی وەک بەهەشتە. ئەی ئافەرین یەک چەپڵی قاوی بۆ لێمان دەست خۆش سوپاس چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ئاکار. کاکە ئاکار چۆنی؟ باشم. منە خۆشەوێ؟ بەڵێ. چەنێ؟ بەخێوە دنیا. ئای ئەوەنە منە خۆشەوێ کوڕە منیش هەر هەمووتانم زۆر زۆر خۆشەوێ ئێوە هەمووتان هاوڕێی منن ئاکار بەڵێ. لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئەی پار لە پۆلی دوو بووی؟ بەڵێ. ئەی باشە ئەمساڵ خۆ ئامادە کردووە لە وانەکانا باش بی بۆی بچیتە پۆلی چوار؟ بەڵێ. ئافەرین ئاکار بەڵێ. تۆ ئەگەر کەسێک لە خۆو گەورەترێ بینی بە تەمەن و پیر بوو ئێ عەلاگە و شتی پێ بوو نەی ئەتوانی بیباتەوە بۆ ماڵەوە دراوسێیەکتان شتێک لەو بابەتە ئێ تۆ هاوکاریەکەی بۆ شتەکانی لەگەڵا هەڵگری؟ بەڵێ. ئافەرین بۆچی؟ چونکە ئەوەی چونکە ئێمە ئەبێ ڕێزیان لێ بگرین لەبەرەوەی کەسانی بەتەمەن هەموو ئیشێکیان پێ ناکرێ ئەبێ ئێمە هاوکاریان کەین وایە؟ وایە. ئافەرین ئاکار گیان ئاکار بەڵێ. ئەوە تۆ گۆرانی و شتە زانی؟ بەڵێ. ئادی گۆرانیەکی خۆشمان بۆ بڵێ. پاییزم وەرزی چاکم لە ناوی وەرزە تاکم منم باران ئەهێنم تۆی زۆر ئەچێنم باران زۆر ئەبارێنم تا کاتی باڵا دێنم ئاوی کانی زۆر دەکەم وە گاڵتوونە گەڵاکەم ئاوی کانی زۆر دەکەم گاڵتوونە گەڵاکەم کاتێک من ئەڕۆمەوە ڕووی زەوی ئەشۆمەوە کاتێک من ئەڕۆمەوە ڕووی زەوی ئەشۆمەوە. ئەی ئافەرین ئەدی دوعا بکە بڵێ خوایە ئەمساڵ بارانی زۆر بارێ. خوا ئەمساڵ بارانی زۆر بارێ. ئەی ئامین ئامین ئیشەڵا بارانی زۆر زۆرە بارێ و کانی و چەم و شتەکانیش هەموویە بوژێنەوە ئافەرین یەک چەپڵێ قایم بۆ ئازار گیان هەر بژی چۆنی باش. باشی بەڵێ. ناوت چییە؟ ئاریان. ئاریان؟ بەڵێ. ئەدی وەرە پێشەوە. ئاه، قژە تۆزێ هاتبوویە خوار وەرە ئەدی باوکو چاکەم ئێ ئەوە باشە ئاه، ئاریان بەڵێ. چۆنی؟ باش. باشی؟ ئێ، ئاریان تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئەی ئافەرین هەر بژی ئاریان بەڵێ. ئێمە چۆن ئەبێ ڕێز لە کەسانی چواردەورمان بگرین بۆ نمونە تۆ ئەگەر لاسیکێکە پێویست بێ چۆن داوای هاوکاری لەو هاوڕێوەکەی یەکسەر ئەڵێی ئادی لاسیکەکەتم بەرێ؟ نەخێر بڵێ بە یارمەتی و ئەم لاسیکەمەی تێ. ئافەرین بۆچی ئەبێ وا بڵێی؟ لەبەرئەوەی ئەوان لە خۆمان گەورەترن. ئافەرین ئەبێ ئێمە ڕێز لە یەکتری بگرین و ئەبێ ئەو وشانە بەکاربێنین کە ڕێزیان تیایە وایە؟ وایە. باشە و تۆ چی ئاکاری؟ برا. ئای یەکسەر زانیم بران بڵێ بە چییە؟ بە چییە؟ قژتان وەکو یەکە پۆشاکەکانیشتان وەکو یەکە ئێوە دوانەن ئەی ئافەرین ئێ باشە مامۆسا ئێوەی لی تێک ناچێت لەگەڵ یەکتریا لی تێگە چیە ئێستا تۆ ئاریا بووی وایە ئەی تۆ چی بووی ئاریان و ئاکار ئێ ماشەڵا زۆر لە یەکتریشە چن وەکو یەک زیرەکن هەردووکتان کامتان زیرەکترن ئەی کامتان گەورەترن ئەو چەند دەقە لە ئاریان گەورەتری ئاکار دە دەقە ئەی ئافەرین تەمەن درێژ بن هەر بژی یەک چەپڵی قایم بۆ ماڵ ڕێژمان هەر بژی چۆنی باش ئەحواڵە چۆنە وەڵا باش ئەی یاخوار باش بی ناوت چییە ئەحمەد ئەحمەد ئەدی پێم بڵێ تۆ لە پۆلی چەندی سێ سێ باشە پرسیارێکی لێکەم بەڕاستی وەڵام بەرەوە پێم خۆش بوو ئەمڕۆ هاتم بۆ قوتابخانەکەتان بەڵێ. چەندێک زۆر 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 بەڵێ. یعنی چاوەڕێ بوو بێم بۆ قوتابخانەکەتان بەڵێ. ئێ ئەی ئێستا بڕۆم بەجێتان بێڵم یان ئێ چاوپێکەوتن لەگەڵ هەمووتان نابکەم هەموو هەمووتان بەڵێ. ئەی ئافەرین کەواتە بێ شتێکی خۆشم پێشکەشکەی دەی ئێ، ئێ، براکانم خوشکەکانم هاوڕێ خۆشەویستەکانم دەرگای مەکتەب کرایەوە. پشووی هاوین بڕایەوە جا نورەی. قوتابخانەیەکە ئێ، بۆ بۆ زانی زانی هێلانەیە. هێلانەیە ئێ، دەرگای مەکتەب بە یەکتر شاد بە یەکتر دەبینەوە. شاد دەبینەوە ڕێگەی خوێندن دەگرین. ئافەرین یەک چەپڵێک قایمی بۆ لێبان هەر بژی دەست خۆش چۆنی باشم باشی ناو چییە ڕێدین ڕێدین بەڵێ. ڕێدین لە پۆلی چەنی سێ لە پۆلی سێ ئەی ئافەرین ڕێدین گیان ڕێدین ئەگەر کەسانی لە خۆمان گەورەتر هاتن پرسیاری شتێکیان لێ کردین ئێمە ئەبێ هاوکاریان کەین یان نا ئەبێ هاوکاریان کەین. ئافەرین باشە تۆ چۆن ڕێز لە کەسانی لە خۆ گەورەترەگری بۆ نمونە ئەگەر کوڕێک ببینی بە ناوی خۆیەوە بانیەکەی یان چی پێڵێی؟ بە ناوی خۆیەوە. ئەی پێی ناڵێی کاک فڵان؟ با. ئاها ئەگەر کوڕێکی بینی ناوی بەختیار پێی ئەڵێی چی؟ کاک بەختیار. کاک بەختیار ئافەرین ئەی ئەگەر کچێکی بینی ناوی نیان بوو چی پێڵێی؟ دادە نیان. دادە نیان ئافەرین ئەبێ ئێمە بە گەورەکان بڵێین کاکە یان دادە بۆ ئەوەی ڕێز لەوان بگرین باشە ئافەرین یەک چەپڵێک قایمی بۆ لێبان هەر بژی چۆنی باش. باشی ناو چییە؟ دلیڤا. دلیڤا ئەی لەو ناوە خۆشە دلیڤا کێ ناوی ناوی دلیڤا؟ خوشکەکەم. خوشکەکە و لە خۆ گەورەترە زۆرە خۆشەوێ چەندێ؟ زۆر زۆر. ئەی شەڕ ناکەن بێکەوە؟ ڕاستە تۆ بەرنمەکانی ئێمە بینی حەزە لە بەرنمەکانی ئێمەیە کامەیان زۆر زۆر خۆشە ئەوەی ئیترشی هەمیان زۆر خۆش ئەی ئەوە بینیوە کە منەچم بۆ گوندەکان مناڵی گوندەکان بەسەرەکەینەوە لەوێ تۆ گوندەکانە پێ خۆشە ئەی باشە حەزەکەی بچم بۆ چ گوندێکی تر گوندی ئیتر هەر گوندێک بێ. هەر گوندێک بێ ئافەرین هەر گوندێک بێ لەبەرەوەی گوندەکانی کوردستان هیچی جیاوازیان نییە بێکەوە وایە ئافەرین ئەدی شتێکمان پێشکەش کە دەی لەبەرم نییە لەبەر نییە وازانم شەرم لەم نەکەی وایە کە جوانە ئافەرین یەک چەپڵێک قایم بۆ مەڕێمە هەر بژی چۆنی باشی ناو چییە پەروا پەروا ئافەرین پەروا گیان لە پۆلی چەنی لە پۆلی سێ ئەی ئافەرین پەروا باشە مامۆستاکانی خۆشەوێ یان چەندێک زۆر ئافەرین پەروا ئەدی دەست لا با جوان دەرکەوی لە کامێرەکە پەروا باشە پێم بڵێ تۆ بۆچی مامۆستاکانی خۆشەوێ لەبەرەوەی ئەوان فێری زانست و زانیاریمانەکان ئەوان فێری نووسین و خوێندنەوە و خوێنەواریمانەکان وایە باشە ئەگەر پێویستت بە شتێک بێ چۆن داوای هاوکاری لە مامۆساکەی بۆ نمونە ئەگەر بڵێ مامۆسا هەتا دەرەوە بچم یەکسەر ئەڵێ یەکسەرە چیتە دەرەوە یان چۆن ئافرین ئەبێ ئێمە داوای یارمەتیان لێ بکەین ئەبێ ڕوخسەتیان لێ وەرگین ئەگەر ئەوان ڕێمان پێنێن ئێمە بێ بۆ خۆمان باقلی لە ژووری خۆمانە دانیشین وایە ئەی باشە کاتێ مامۆسا وانەکانە بۆ شیەکاتەوە تۆ بێ بە بێدەنگی دانیشی یان قیژە قیژکەی لە پۆلە؟ بێدەنگی دانیش. ئافەرین ئەی باشە گەر دەنگە دەنگکەین ئێمە هیچ تێگەین؟ نا. ئافەرین ئەبێ بە عەقڵی دانیشین ئەبێ پاڵ بینەوە و گوێڕایەڵی مامۆستا بین کە وانەکانمان پێڵێ وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵی قامی بۆ لێبەن هەر بژی چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناو چییە؟ تاڤی. تاڤی؟ تاڤی ئەو دوو شتە جوانە چییە لە بلوسەکەتا؟ کەروێشکن؟ ئێ تۆ گۆرانی ئەزانی کەروێشک لانە و لانە گوێی لاسەر پشتانە. زۆر ژیر و میهرەبانە وایە ئافەرین دادی لە پۆلی چەند لە پۆلی سێ ئافەرین تۆ هاوڕێ هەیە لێرە کێ زۆر هاوڕێتە هەمویان ئافەرین ئێوە یەکتریتان خۆشەوێ باشە ئەگەر ڕۆژێک هاوڕێکێ نەخۆش بێت و نێتەوە بۆ قوتابخانە تۆ هاوکاریەکەی چۆن چم سەردانەکەم ئەگەر خزمان بێت ئەی ئەگەر ئەو وانانەی کە خوێندوتانە ئەو نەیخوێندبێ ئەتوانی ئافەرین ئەبێ پێی بڵێیتەوە بڵێ ئەو وانەیە ما خوێند ئەو وانەیە باسی واکە وایە هەر بژی ئەی باشە تۆ چیمان پێشکەشەکەی مەتەڵ ئافەرین بۆ سەبا خۆم ئامادەکەم دەی هەر ڕۆی تو ناگەیتێ هەر ڕۆی تو ناگەیتێ تارەیە کۆترە ئەورە ئەدی هاوکاری بکەن هاوکاری بکەن ئێ هینا باسکیلە ئەی چییە؟ سێبەری خۆتە سێبەری خۆ ئەوە ڕوا تۆشە ڕۆی دوایەکەوی ئەوە ڕۆی نایگەیتێ وایە ئەی ئافەرین ئەزانی مێشکم بۆ نەچوو بەڵام تۆ زۆر زۆر زیرەکی ئەی ئافەرین یەک سەبڕی قایمی بۆ لێبە هەر بژی سپاس چۆنی باشی ناو چییە؟ ئیلاف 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 ئادی وەرە لامەوە بزانین کامان گەورەتری ئەی خۆ ئیلاف لە من گەورەترە دەی دانیشەر و قەی ناکە ئیلاف تۆ بەیانیان کاڵەسی لە خەو چییە خۆی واز و گەورە بووی یعنی بەیانە خۆی نان و ماست شیریشە خۆی ئافەرینە بێ شتانە بخۆی چونکە وانە هەمووی سوودی هەیە بۆ مناڵ و زوو گەشاکەین و گەورابین وایە ئیلا تۆ هاوڕێوەیە لێرە چەند هاوڕێوەیە زۆر زۆر ئافەرین ئەی ئەبێ شەڕکەین لەگەڵ هاوڕێکانمانە بۆ چونکە من ئەوان زۆر خۆشە نابێ شەڕیان کەی ئازاریان بی ئافەرین لەبەرەوەی شەڕ پیشەی مناڵی ئاقڵ نییە شەڕ پیشەی مناڵی هارە وایە ئافەرین ئیلا ئەی تۆ چیمان پێشکەشەکەی وەکو هاوڕێ و ئەوە شەرمەکەی نابێ شەرم کەی ڕۆڵە ئەدی گۆرانی ئەزانی؟ ئەی شعری مەکتەب؟ هیچ شعرێکتان نەخوێندووە؟ ئەی بیرت چۆوە؟ منیش ئاوا جارجار وەکو تۆ شعرم بیرەچێتەوە زانی؟ لە بیرمە بەس شەرمەکەم نایڵێ شەرمەکەی شەرمەکە دەی خەیناکە یەک چەپڵی قایم بۆ ماوڕێمە ئافەرین چۆنی باشی ناوت چییە؟ داریان داریان ئەمڕۆ وانەی چیتان نەبوو؟ زانست زانست بۆ هەمووانە وایە باشە تۆ لەوانەکانتا زیرەکی سەعیەکەی باشە جۆڕالی دایک و باوکەبی لە ماڵەوە کە پێت ئەڵێن سەعی بکە باشە ئەگەر پێ بڵێن یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل مەکە یاری پێکەی یان یاری پێ ناکەی ئافەرین یەک چەپڵێ قایم بۆ ماوڕێمان هەر بژی چۆنی باشی ناو چییە؟ مەئوا. مەئوا ئەی لەو ناوە خۆشە مەئوا باشە تۆ ئەگەر مناڵ دەستکاری چاویلکەکە بکە چاویلکەکە و چی لێت ئەشکێ ئێ بۆیە نابێت چاویلکەکە و دانەی کە مناڵی تر دەستکاری کە یا مناڵێک پێ بڵێ ئادی با چاویلکەکەی تۆ بکەمە چاو نابێ وایە لەبەر ئەوەی چاویلکەی هیچ کەسێ بۆ کەسێکی تر نابێ وایە مەوا باشە تۆ کە ئەڕۆیتەوە ئەم پۆشاکانە چی لێکەی یەکسەر؟ ئەیکەم لە جانتاکەم و ئەڕۆمەوە. ئەیکەیتە جانتاکەتەوە و ئەڕۆیتەوە ئەی لە ماڵەوە پۆشاکەکان هەر ئاوا فڕێی خێزانەکە و بۆ کۆکاتەوە؟ نا. ئەی چی لێکەی؟ خۆم دایە. خۆ ئەبێ قەیان کەیت و لە شوێنی تایبەتە هەڵیان گری وایە؟ وایە. دە باشە سەیرێکی کامێرەکەکە بڵێ زیتەڵە بەخێر بێی بۆ قوتابخانەکەمان. زیتەڵە بەخێر بێی بۆ قوتابخانەکەمان. ئافەرین یەک چەپڵی قایمی بۆ لێبە هەر بژی مەوا گیان چۆنی باشی باشی ناوت چییە لەنی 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 من نەزانم تۆ حەزت لە چ ڕەنگێکە بڵێ چ ڕەنگێ چ ڕەنگ؟ پەمەی وایە ئێ بڵێ بە چی ئازانم بە چی؟ ئا قەمسەڵەکە و کڵاوەکەی پەمەیە ها ئەوە ئەوەش پەمەیە وایە ئافەرین ئێ باشە پێم بڵێ تۆ چەند هاوڕێوەیە لە پۆلەکەی خۆتانە؟ من هەمووی. ئەی بەیەکەوە ڕۆنەوە بۆ ماڵەوە یان هەر خۆ بە تەنیا ڕۆیتەوە؟ خۆم لەگەڵ ڕفیقەکەم ئەڕۆم لە لەگەڵ؟ پۆلی پێنجە. لە پۆلی پێنجە؟ ئافەرین. ئەی باشە پێم بڵێ ئەگەر کەسانێک لە خۆ گەورەتر بوون بینیتن سڵاویان لێکەی یان سڵاویان لێ ناکەی؟ سڵاویان لێکەی. ئافەرین ئێمە ئەبێ کە کەسانێکمان بینی لە خۆمان گەورەتر بوو یان هاوتەمەنی خۆمان بوو لە شوێنەکە دانیشتبوون ئەبێ سڵاویان لێ بکەی وایە؟ ئافەرین یەک چەپڵەی قایم بۆ ماوڕێمان. هەر بژی دەست خۆش. مناڵە ئازیزەکانی هاوڕێم ئەمڕۆ کۆتاییمان بە بەرنامەی ئەمڕۆمان هێنا لەگەڵ ئەم مناڵە ئازیزانەی هاوڕێمان بەڕاستی زانیاری زۆر باشم لێ وەرگرتن بەڕاستی شتی زۆر باشیان ئەوت ئەمانە هەموویان مناڵی ژیرن هەمووشیان ڕێز لە کەسانی لە خۆیان گەورەتر و چواردەوریان ئەگرن من زۆر زۆر دڵ خۆش بووم حەزمە کرد بەرنامەکەمان زۆر دوور و درێژ بێ بۆی لەگەڵیانا بەردەوام هەتا بەرنامەیەکی تر و کاتێکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز.